بسم الله الرحمن الرحيم. سلاو بريزان لم فير كاريدا اشنا تان دكين بتايبت مندي تشي جرينجي كومباني جوجل ايوش بريتي لتايبت مندي جوجل ناو. جوجل ناو بريتي لغراني راستو خو بو هر شتيك ياخد بو هر زانيار يك ياخد بو هر نسيني كلاسر موبايلكت بيشان تي داد لهر برنامه يك بيد ياخد لهر شوين يك بيد زور با اساني غراني چ خيراي بو دكات ببي اوي بغري تو ناو برنامه جوجل ياخد مال پري فرمي جوجل غراني بدو دا انزام دي سرتا بو انزام داني امکاره پیوسته تایبت مندیکا چالاک بکیت بو چالاک کردنی تایبت مندیکا پیوسته بچیتا سر برنامه گوگل پاشان پنزه بنی بم سی هیلا پاشان پنزه بنی بم سیتینگز پاشان پنزه بنی بم ناو اون تاب لیره دا تایبت مندیکا کار اپکا کاتی که تایبت مندیکت کار اکر تاو چیشه نامینیتن بو تاخی کبنو ایما لسر برنامه فیسبوک هندک تاخی کبنو انزام دی بو نمونه ئێستا ئێمە تەنها بۆ تاقیکردنەوە چەند زانیارێکمان بڵاو کردوێتەوە. ئێستا لێرەدا پەرلەمانی کوردستان هەیە. بۆ نمونە بۆ ئەنجامدانی گەڕانەکە تەنها پەنجە بنێ بە دوگمەی هۆمی مۆبایلەکەت و دوو چرکە چاوەڕوانمە تاوەکو نیشانەی گوگڵ دەردەکەوێت. کاتێک نیشانەی گوگڵ دەرکەوت ڕاستەوخۆ وێنەیەکی شاشەکە دەگرێت. لەسەر ئەم وێنەیە زانیارییەکان دەناسێتەوە و گەڕانێکی خێرای بۆ دەکات. بۆ نمونە ئێستا ئێمە پەرلەمانی کوردستانمان هەبوو ڕاستەوخۆ گەڕانی بۆ پەرلەمانی کوردستان کرد و وێبسایتی پەرلەمانی کوردستان وێنەکان ڤیدیۆ پەیجی فەرمی فەیسبووک بۆ پەرلەمانی کوردستان هەمووی دۆزیەوە. لە هەمان کاتدا دەتوانی سێرچی گوگڵیشی بۆ بکەیت. بۆ نمونە ئێستا بۆ تاقیکردنەوە ئێمە وێبسایتی پەرلەمانی کوردستانمان دەوێت تەنها پەنجە بنێ بە وێبسایتەکە ڕاستەوخۆ دەبێت بمانبات بۆ وێبسایتی پەرلەمانی کوردستان. لە هەمان کاتدا باچەند تاقیکردنەوە ئێشتر ئەنجام بدەین. بۆ نمونە ئێستا لێرەدا ئێمە زانکۆی کوردستانمان هەیە تەنها پەنجە بنێ بە دوگمەی هۆمی مۆبایلەکەت. پاشان دەبینین گەڕانێکی زۆر خێرای بۆ زانکۆی کوردستان هەولێر کردووە و تەواوی زانیارییەکانی لەسەر دۆزیوەتەوە. بۆ نمونە نەخشەی زانکۆی کوردستان، ژمارەی پەیوەندی، لاپەڕەی فەرمی فەیسبووک، وێبسایتەکەیان. بۆ نمونە با تاقی بکەینەوە ئێستا ئێمە نەخشەی زانکۆی کوردستانمان دەوێت دەبێت ڕاستەوخۆ بمانبات بۆ نەخشەی زانکۆی کوردستان. لە هەمان کاتدا ئەگەر بێت و تایبەتمەندیەکانی تر تاقی بکەینەوە بۆ نمونە لاپەڕی فەیسبووکمان دەوێت تەنها پەنجە بنێ بە فەیسبووک دەبێت لاپەڕی تایبەتی زانکۆی کوردستانت بۆ بکاتەوە. ئەمەیان زۆر یەکەمی تایبەتمەندی گوگڵ ناو بوو. لە هەمان کاتدا ئەگەر هات و نووسینەکانت زۆر بوو نەیتوانی ڕاستەوخۆ گەڕانەکەت بۆ ئەنجام بدات. بۆ نمونە ئێستا ئێمە لێرەدا تایبەتمەندیەکە تاقی دەکەینەوە کاتێک وێنەیەکی شاشەکە دەگرێت. لەبەر ئەوەی نووسینەکان زۆر بوون نەیتوانی بە ئاسانی هیچ شتێک بدۆزێتەوە. بەڵام بۆ چارەسەری ئەمەش تایبەتمەندیەک زیاد کراوە. ئەویش بریتیە لە دەستنیشانکردنی وشە. بۆ نمونە ئێستا تەنها پەنجە بنێ بەم نیشانەیە. هەر وشەیەک لەناو ئەو وێنەیەدا کە تۆ بتەوێت دەتوانیت دیاری بکەیت و گەڕانشەکە گەڕانمان بۆ بکات. بۆ نمونە ئێستا ئێمە تەنها وشەی هەولێر دیاری دەکەین. ڕاستەوخۆ زانیاری ڤیدیۆکان دەربارەی هەولێر یاخود گەڕانی گوگڵی بۆ بکەین، گەڕانی گوگڵی بۆ دەکەین. دەبینیت تەواوی زانیارییەکان لەسەر شاری هەولێر، وێنەکان، هەواڵەکان، هەموو شتەکان دەربارەی هەولێر بۆ دەدۆزێتەوە. بۆ نمونە با تاقیکردنەوە ئێشتر بکەین. لە هەمان کاتدا ئەگەر بێت و ئێمە گەڕانێک بکەین بۆ وشەی تێک ئای ڕاستەوخۆ کۆمەڵێک زانیاری دەربارەی تێک ئای دەهێنێت. بۆ نمونە ئێستا گەڕانی گوگڵمان دەوێت ڕاستەوخۆ ماڵپەڕی تێک ئای دەکاتەوە و زانیاری دەربارەی ماڵپەڕی تێک ئای دەهێنێت. زۆر بێ چێشە. هیوادارم سوودی بۆتان هەبێت. دووبارە سوپاس بۆ سەیرکردنتان. کاتێکی خۆش.